سڵاوتان لێبێ، ئەم کاتە و هەموو کاتێکتان باش. لە تەوەرەی ئەمڕۆماندا باس لە ماسولکەی مل ئەکەین، چۆنێتی بەهێزکردنی ماسولکەی مل. سێ تەمرینمان هێناوە کە ئەم تەمرینانە ئەتوانن یان لە ناو قاعەکان و لە ناو هۆڵەکانە ئەنجامی بەن یاخود لە ماڵەوە ئەنجامی بەن، لەسەر جێگە بێت، لەسەر قەنەفە بێت، المهم شوێنێک بێت ژێرت تۆزێک ڕەقیەکی تیا بێت و بتوانی ملت بەری بەرەو دەرەوانێ. ڕاهێنانی یەکەممان بەم شێوازەیە. ملت تەواوەتی ئەبەی بۆ خوارەوە، ئەیتەوە بۆ سەرۆ. یەک، دوو. لەم ڕاهێنانەدا پێویستەکە تەواو بێ وەرە پشتوانێ بۆی تەواو ملت لە بۆشاییا بێ، بە هیچ جۆرێک نابێ بەشی خوارەوەی ملت لەسەر مەسەبەکە بێ یاخود لەسەر قەنەفەکە بێ لە ماڵەوەی ئەیکەی، بە تەواوەتی ملت ئەبەی بۆ خوارەوە. دەست خۆش. چەند سانیەیەک ڕای ئەگریت ئەیەنیتەوە بۆ سەرەوە. ئەم ڕاهێنانە نابێ بە سورعەت ئەنجام بیرێ، پێویستەکە زۆر زۆر بە هێواشی ڕای ئەگریت ئەیەنیتەوە بۆ سەرەوانێ. دەست خۆش. زۆر باشە. بە هیچ جۆرێک نابێ ملت بسوڕێنی لە کاتی ئەنجامانی ئەم ڕاهێنە یاخود ئاوا ملت بە لاری بەریت، پێویستەکە تەواو ملت ڕێک بێ، ئەیبەیت بۆ خوارەوە ئەیهێنیتەوە بۆ سەرەوە. بە نسبەت کرارەکانی شێوانێ ئەم ڕاهێنانە سێ set ی لێ ئەکەی 10 کراری. ئەمە یەک، دوو، سێ، چوار. بەم شێوازە ڕاهێنانی دووەممان لەسەر لا ئەنجامی ئەین، ئەکەوینە سەر لای چەپ بەم شێوازە. پێویستەکە ملت لە بۆشاییا بێت، تەواو ملت ئەبەی بۆ خوارەوە بەرزەکەیتەوە، تەواو ملت ئەبەی بۆ خوارەوە بەرزەکەیتەوە بەم شێوازە. باش وەرە پێ سەروتر. دەست خۆش، زۆر باشە. نابێ بەم شێوازە خوار بیت، پشتت ڕێکەرۆ. دەست خۆش. ملت بە تەواوەتی بە ڕێکی ئەبەی بەلایە ئەیهێنیتەوە بۆ سەرۆ. زۆر باش. لە هەر چوونە خوارە و هاتنە سەرۆیەک ئەبێ گوشینێک هەبێ، گوشینەکە لە یەک سانیە زیاتر نەبێ. دەست خۆش، زۆر زۆر باشە. باش شانت نابێ ئاوا دەرپەڕێنی، تەواو لە خۆتی نزیکەکەیتەوە بۆی عەزێت بە شانیشت نەگا ئینجا ئەنجامی. زۆر باشە، زۆر باشە. جا تەبعەن ئەمە کە ئێمە بەم لای چەپەیە ئەیکەین، بۆ نمونە سێ set ی 10 کراری. ئەمە یەک، دوو، سێ. با بڵین 10 دانەمان ئەنجامە. پێویستەکە بە دیوەکەی کەشا بیکەی، واتە پێویستەکە من بێمە سەر لای ڕاست بەم شێوازە، بەلای ڕاستیشا بە عەینەن شت دووبارە 10 کرارەکە ئەکەمەوانێ. واتە من کە 10 کرارم بەلای چەپا کرد، 10 کراریشم بەلای ڕاستا کرد، ئەمە من یەک set م کردووە، سێ set بەو جۆرە. تەمرینی دووەممان بە دەما لەسەر مەسەبەکە یاخود لەسەر قەنەفەکە کە لە ماڵەوە ئەیکەیت پاڵەکەویت، پێویستەکە ملت لە بۆشاییا بێت، دەستت ئاوات بەو شێوەیە دانیت و بۆ خوارەوە تەواو ملت بەرزەکەیتەوە بۆ خوارەوە، تەواو ملت بەرزەکەیتەوە. دەست خۆش، بەردەوام لێو. زۆر باش، دەست خۆش. ئەمیش بە عەینە شێوازی ئەوانەی کە پێویستەکە لە هەر چوونە خوارە و هاتنە سەرەوەیەکا گوشینێک هەبێ. زۆر باش، دەست خۆش. باش قۆڵت ناوێ بەو شێوەیە دانی، ئەم شێوەی گرژبوونەوەیە کە قۆڵت لێرەوە، عەفو دەست بێنە، کە قۆڵت لێرەوە دانی گرژبوونەوەیەک لە شاندا دروستەکە. ئەم زۆر بەرزبوونەوەی مل و هاتنە خوارەوەیە عەزێتی ئەمانەش دەگەیەنێ. دەستت شل ئەکەی بۆ خوارەوانێ ئینجا جامی. دەست خۆش. ئەمیش بە عەینەن شێواز سێ set ی لێ ئەکەین 10 کراری بەم شێوەیە. یەک، دوو، سێ. 4، بەم شێوەیە تا 10. بە هیوای ئەوەی سوودمان پێگەیاندبێتن، هەر شاد بن.